پێشمەرگە و ئاسایش ڕێگایەکی مەترسیداریان گرتە بەر بۆ کۆتایی هێنان بە جووڵەی تیرۆرستانی داعش لە گوندی ئیسلاحی سەربەناحی جەلەولا. دەستپێکی یەکەمی هێرشەکەشیان دەست بە سەراگرتنی حەشارگەی تیرۆرستان بوو. بۆمبی چێنراو لەم حەشارگەدایە و تیرۆرستان ئامادەیان کردووە بۆ ئەوەی لەم ناوچەیەدا ئامانجەکانی خۆیانی پێبپێکن و ئەبووەکان هەمووی ئەبووەی مەترسیدارە، واتە بۆمبی چێنراوی مەترسیدارە و ئەم جێگەیە کە دەیبینن ئالێرەوە تیرۆرستان لە گوندی ئیسلاح و شێخ باوە ڕوبەڕووی هێزە ئەمنیەکان بوونەتەوە و شوێنێکی مەترسیدار ئەوە ئاڵای تیرۆرستانی داعشە کە لەم جێگایە بوو. ئەمە هەموو پێداویستیەکان و هەموو ئەم ناوچەیە بۆم ڕێژکراوە، واتە شوێنێک کە زۆر مەترسیدارە. جوڵەی دووەمی هێزەکان ئەنجامدانی ئۆپراسیۆنێکی فراوان بوو بۆ دەستگیرکردنی تیرۆرستە هەڵاتوەکانی حەشارگەکە، هەر بۆیە شەڕ و ڕووبەڕووبوونەوەی بەهێز لە نێوان هەردوولادا دەستی پێکرد. خۆتان دەزان ئەمە ئێستا مجموعەیەک محاسرە کراون لێرەکانە. ئێمە لەگەڵ ئاسایشی گەرمیاندا تەنسیقمان کردو و لیوای سێ وەکو ئێمە بە دوای تیرۆرستانەوەی ناڵی نیشاڵا بە هیچ شێوەیەک لێرە دەربچن، یعنی کەوتونە تا فەخەوە. حالیان مەرجە و شوێنی تەقەمەندیەکان دۆزیێتەوە، بەڵام خۆیان هاتوون بۆ ئەم غابە حەشار داوە ئیسی ئێمە لەگەڵ هێزی پێشمەرگە گەماڕۆمە داوە. ئەگەرچی چڕیدار و ئاوی ڕووباری سیروان بەربەستێکی گەورە بوو لە بەردەم ئۆپراسیۆنەکە، بەڵام سووربوون لەسەر جێبەجێکردنی پلانەکەوە لە پێشمەرگە و ئاسایش کرد کۆتایی بەو جووڵەیە بهێنرێت کە ماوەیەکە تیرۆرستان لەو ناوچەیە دەستیان داوەتەوە. ئێمە وەکو پێشمەرگەکانی فەوجی سێ لیوای سێی گەرمیان ئاگادارکردنەوە کە چەند چەکدارێکی داعش لە ناوچەی ئیسلاح لە ناوباخەکانی سەرمە ناوچەی ئیسلاح و شێخ باوە هەن. ئێمە شەکو هێزەکانی پێشمەرگا هاتین بۆ کێو ماڵکردنی ئەو ناوچەیە. ئەنجامی ئۆپراسیۆنەکە لە زاری بەڕێوەبەری ئاسایشی گەرمیانەوە ڕاگەیەنرا کە ئەویش کوشتنی دوو تیرۆرست بوو کە یەکێکیان ئەمیری گروپەکەیە. ڕاشی گەیاند لە کاتی ڕوبەڕووبوونەوەکاندا دوو هاوڵاتی گوندی ئیسلاح شەهید و بریندار بوون. مانگەکەی بارەگا و شوێنەکانیان هەمووی گیرە، بەڵام ئەوەی کە ماوە چونە چەمی چونەیەکە لە باخەکانەوە لە هەر لە نەفسی جێگا توانیمان تەوکە ئەو جێگەی بکەین لەگەڵ هێزی پێشمەرگا و دوای ڕووبەڕووبوونەوەیەکی زۆرش توانیمان ئەمیرەکەیان بکوشین کە بە ناوی دەحامە مەسئولی ئەم قاتعەی منتیقەی گوڵاڵە و تبجۆناوە. ئۆپراسیۆنەکەی ئەمڕۆ بە سەرکەوتووی کۆتایی هات بۆ هەر ڕووبەڕووبوونەوەیەکی تریش پێشمەرگە و ئاسایشی گەرمیان ڕێکەوتن هێزێکی هاوبەش لە گوندەکە و دەوروبەری جێگیر بکەن. شاخەوان محەممەد، کورسات نیوز، گوندی ئیسلاح.